لەرێ لە دوای کاتژمێر 12:30 خولەکەوەی تر درگا داخراوکو بڵێن داخستن، چونکە کەس لێرە نەمایەوە لە دەرەوەی هۆڵەکە بۆی بچێتە ژوورەوە بۆ بەشداریکردن لە کۆنفرانسەکەدا. ئەوەی کە هەبوو لە ژوورەوە ئەندامان کە چوو بوونە ژوورەوە بەپێی ئەو لیژنەی کە کۆمسیۆن لەوێن دووبارە سەیری ناوەکانیان کردبوو بۆ بچنە ژوورەوە دانیشن لە شوێنی خۆیاندا. لە نزیک کاتژمێر 1 بە دواوە بۆی تر پێیان گوتین کە کۆنفرانسەکە دەستی پێکردووە. دوای زانیاری ئەوەی کە بە من گوتراوە ئەوانەی کە لە ژوورەوەن بە پێی زانیارەکانی من 800 کەس زیاتر، یعنی نزیکی 860 کەس لە ژوورەوەن بۆ بەشداریکردن لە سێمی کۆنفرانسی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان. جا من زۆر بە دوای ئەمە داچوم کام لە زۆرترینە کام لا کەمترە لە ئەندامانی هەردوو ئاراستەکەی بزوتنەوەی گۆڕان. کۆتا زانیاری کە پێم دراوە دەڵێن کە باڵی کورسات زۆرترە لە باڵی گردی زەرگەتە کە لە ژوورەوە بەشداریان کردووە لە کۆنفرانسەکەدان، ئەوان دەنگی زۆرێن هەتاوەکو ئێستا. بەڵام ئەوەی کە هەبێت هەرچی باڵی بزوتنەوەی گۆڕان گرتی زەرگەتە پێیان دەڵێم چەند کەس لە ژوورەوە ئان دەڵێن دیار نییە هەتاکو ئێستا بە چ شێوازێکە، چونکە بابەتێکی دیکەشە، یعنی لە ژوورەوە دیارە بێت کە چەند کەس زۆری نییە بۆ پێی کە هەردوو لایەن بۆ نمونە کورسیەکان جیاکراوەتەوە. پێشتر هەتاکو ئێواری دوێنێ بە جۆرێک بۆ کە 400 کورسی بۆ گردی زەرگەتە 400 کورسی بۆ کورسات دانراوە کە ئەندامەکانیان لەوێ دانیشتن، بەڵام گوتویانە کە ئەم 400 کەمن، ئەبێ کورسیەکان زیاتر بێت، کورسیەکان زیاتر بکرێت. بەڵام ئەوەی کە هەبێت تاکو ئێستا دوای زانیاری ینی 900 کەس کەمتر، ینی 860 کەسێکەوەی کە دەگوتێت لە ژوورەوەن لە کۆنفرانسەکەدا و کۆنفرانس دەستی پێ کردووە. دواتر وردە وردە پەیڕەو و پرۆگرامەوانی کە هەبێت دەنگی لەسەر دەدرێت لە ژوورەوە. بەڵام بابەتەکە ئەمێنێتەوە سەر ئەوەی کە دواتر بە شێوازێک دەبێت، چونکە شتێکی دیکەش باس دەکرێت. بۆ نمونە دەڵێن کە ئەگەر بۆ نەباڵی کورساتیش زۆری نەبێت لە ژوورەوە ڕەنگە بەپی دانیشتنەکان ئەوان زۆری نەبن، بەڵام کاتێک کە دەنگ دەدرێت لەسەر پەیڕەو و پرۆگرام بابەتەکان ڕەنگە ئەوانی لە کورساتن یان ئەوانی لە زەرگەتەن باڵەکەی تریان یاخۆ پێ بڵێن ئەو ئاراستەی دیکە کە یە پرۆگرامەکەی ئەوانیان لا پەسەند بێت و دەنگ بەوان بدەن. بۆیە دەمێنێتەوە سەر چەند خولێکی داهاتوو، ڕەنگە لە کاتژمێرێک کەمتری داهاتوودا هەندێک شت ڕوون ببێتەوە ئاخۆ دەنگی ناڕازی چۆن دەبێت لە نێو کۆنفرانسەکەدا، کێ دێتە دەرەوە کە کۆنفرانسەکەی بەدڵ نەبوو بێت، یاخود پەیڕەو پرۆگرامی کامیان پەسەندتر دەبێت. دەمێنێتەوە چەند کاتژمێری داهاتوو لەسەر دەنگدان لەسەر پەیڕەو پرۆگرامی بزوتنەوەی گۆڕان، چونکە هەردوو لایەن پەیڕەو پرۆگرامی خۆیانیان هەیە. ئەمەی گۆڕانی گردی زەرگەتە دەڵێن ئێمە هەمان پەیڕەو پرۆگرامی نەوشیروان مستەفای کاتی خۆی نووسراوەتەوە، ئیش لەسەر ئەوەکەین و ئەومان خستۆتە دەنگدانەوە. بەڵام دەڵێن کە بۆ نمونە هی کورسات گۆڕانکاری تێدا کراوە، بۆ نمونە لە یەکێک لە گۆڕانکاریەکان ئەوەیە کە ناوەکانیان گۆڕیوە، ڕێکخەری گشتی کراوە بە سەرۆک، بۆ نمونە خانی ڕاپەڕاندن کراوە مەکتەبی سیاسی، ئەندامانی جڤاتی نیشتمانی کراوە بە سەرکردایەتی، ئەوان بۆ ڕازی نەبوون. و بابەتێکی دیکە هەیە ئەوەیە کە ڕێکخەری گشتی لە نێو کۆنفرانسەکەدا هەڵبژێردێت. گردی زەرگەتە دەڵێن ئێمە بۆ ڕازی نین کۆنفرانس لە نێو بڵێ خۆ بڵین ڕێکخەر لە نێو کۆنفرانسدا هەڵبژێردرێت، ئەمانەوێ خانی ڕاپەڕاندن هەڵیبژێرێت کە کێ دەبێتە ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان. ئەوەی دەمێنێتەوە کە دواتر ڕێکارەکان بە شێوازێک دەبێت و کۆنفرانسەکە بەکوێ دەبات. لە پێش بەڕێوەچوونەکە هیچ شتێک نەبوو، کەمێک پێش ئێستا بۆ نمونە هەندێک لە ئەندامان ویستیان نزیک بنەوە لە هۆڵەکە، بەڵام دواتر گەڕانەوە دواوە گوتیان کە هیچ شتێک نەبوو، وایان زانی بوو کە لە ژوورەوە کێشە و ناکۆکی دروست بوو، بەڵام خۆیان گەڕانەوە دواوە و بە هەمان شێوە هێزە ئەمنییەکانیش لێرەن کە ڕێگری دەکەن لە هەر کەسێک بێ ئەوە بچێتە ئەو دیوە، چونکە پێشتریش لە بەیانیەوە هەر کەسێک کە دەهاتە تاوەکو ئەو باجەی پێ نەبووە، باجەکەی لە ملدا نەبووە کە ناوی نەبووە لە نێو لیستەکەدا، ڕێگەیان پێ نەدەدا بچێتە ژوورەوە، بۆیە ئەوانیش ڕێگری دەکەن لەوەی کە لە ناو لە نزیک هۆڵەکە گرژی و ئاڵۆزی دروست ببێت، ڕێگە نادەن کە بچێتە ئەو دیوە. جۆرێک لە شێوی دەستی پێکرد لە نزیک هۆڵی ئاشتی لەگەڵ دەست پێکردنی کۆنفرانسەکە. تا ئێستا دیار نییە کە هۆکاری ئەم شێویە چییە، بەڵام بەشێک لەو ئەندامانی لە دەرەوە بوون بەرەو هۆڵەکە چوون. هێزەکانی ئاسایش دەیانەوێت شوێنەکە هێور بکەنەوە.